لەبەر ئەو گۆرەکان شتە نەبینە دەستیان. مانگی چوار یەکەینە تقریبا لە ئاخری چوار و لە ئەوڵی چوار لەو ناوە کرد تاکو ئاخری شەش پێگەی. ئەرە وەڵا وەرزە دێ وەتانێ کشتی چاک کشتی خەریکە و ترۆزێ ونی جەماعی مە جەماعەتی مەیرا خەریک ترۆزی ڕن لێرە. موسڵێ بەس زۆری هەیە هەر نی خۆمانە بێژین ئەمە پێش موسڵێکە ئەمە درێژە عەیب نەبێ جوانە بەس دەفرۆشنە وەک ئەوە کە نییە نییە درێژە ئەڵەن عەزڵە باش پارە ناکات ناسکە بۆ ناسکی ناسک و جوانە بەس ئەڵێن ئەوە حەسەی عەزڵی بەغان لە عەلوە کەیان باشترە وردە. وەڵاهی بەرهەمەکە باشە بەس پارەکەی هیچ ناکات لە عەلوە کەمەکە. 400 و 350 و 400 تا 500 ڕۆ ساعت چوار هەڵسینە ماڵێ بۆ ناو زەعاتەکە تر تقریبا تا ساعت 9 ئیشەکەین جارێ وایە تا دەوە تا هەشتەوە تر ئاوەسانی. ئەوە تەواوە لاوە. کاکە گیان ئەمە ترۆزی دەیمێ ئەمە تەوێ لە مانگی چواراکرێت لە مانگی چوارەکە تەعمل لە مانگی حوتا پێگێت ئاخرەکەی تا مانگی ناگرێت مانگی هەشت تەواو بێت تر ئەوە ئەوێن بۆ سلێمانی بۆ عەلو ڕۆژ وایە پارەیەکە ڕۆژ وایە نایکە کیلۆی 500ەکە 600ەکە. سێسەکە ئەو ساڵە شەبەکە بری شەبەکە نوێسنیە ئێستا شەبەکە نەماوە شەبەکە سوورە ئەکەین لایلۆن لایلۆنەکە جوانتر دەرەکەوێ و دیارە مشتەی چاوی هالی و وڵا تۆزی تر دەبێت دەیمی هە دەیمی العج دەیما کرێ هی بەراش دەوە لە بەراوەکە دیارە چەمیلە ئاوە دربیش ئاوە دری بەڵام دەیمی ئاو نادری و باران سەوزی. بەیانیان زوو سەعات پێنج دێین ترۆزەکە ڕین و دەورێ شەش حەوت لێ ئەوین و حازرەکەین و تە دوایی ئەڕۆن و بۆ ماڵ نەوەڵا بۆیان ناکرێت. ئێمەش هاوکاری ئەوان بکەین. حەوت شەش لێ ئەبین و جاری وایە گەر کەمین پێوێ شەش لێ ئەبین و تری پێوێت هەتا سەعات حەوت ئیشەکەی ڕۆژ نا ڕۆژەکەی. لەبەرئەوە کە گەورە نەوێ چونکە ترۆزی زۆر زوو گەورە ئەبێت ئەبێ ڕۆژ نا ڕۆژە بیڕنیت. لە سعات چواری بەیانی لە ماڵەوە ڕێ ئەکەوین پێنجەی نەورە کە هاتین ئێرە ئیشەکەین تا یانزە ڕۆژ واز تا یانزە ئیشەکەین بە 15,000 دوای 15 هەزارەکە هەر ڕۆژێکیش نەڕۆینەوە تا لە سعات یانزە دائەنیشین حتا سعات دوو دوو هەڵەسینەوە تا پێنج بە 25,000 کڕێ تەماتە ئەرەوەڵا. 15 ساڵە کرێکاری ئەکەم ئێمە 15 کەسین وەڵاهی باش ئەوەی خێزاندار نەوی ئەوەی مەکتەبی بیوێ مناڵ مەکتەب نە بەخوا نایکا ڕۆژ تۆ 15,000 وەچی ئەچی بەڕێوە هەی پیاویش ئەیکا و ژنیش ئەیکا بەس زۆرەی ئەم ئیشە ژن ئەیکات لە پێنجیۆنیش هەر ژن ئەیکات ئەم تەماتە چنینە و شووتی دانانن و ئەم بازە شتە و پارچە کوڵی ئەمانە هەمووی زۆرەی ژن ئەیکات لە ژن بۆ یەکری بەس پیاو بۆی ناکرێت. ئیتر تەماتە کەوتووە ئیستا تەماتەی شارەزوور ڕەنگە 40 شەو 45 بەخوا ئاوا ڕەنگە پەرە بگا بەس هین پێنجوێن زۆرە تا ئەر سەرما نەیوە تا مانگی یانزە تا پێنێتە مانگ دوانزە شەرەی چنین. وەڵای بەرهەمی ئەمساڵ ئەوەی کە ئیسە پێگەیشتووە زۆر باشە لەخوا بەزێ بازاڕیشی باشە بەڵام گرفتەکە ئەوەیە ساغکردنەوەیەتی لە بازاڕا بازاڕ بەرهەمێکی زۆر کەوتۆسە بازاڕە ناوخۆییە بەڵام بەداخەوە حکومەت لە یەزال ئێسەیش بە قاچاخە بە هەرچێ بێ تەماتەی وڵاتان تێتە ناو لە عەلوەکانا ئیسە ئەیە دوێنێش بەدیم کردووە تیایە تەماتەی تورکی تیایە. تەماتەی ئەمساڵ جارێ تەماتەکە ئەمساڵ زۆر زۆرە بەشی ناوخۆیش ئەکا زۆریش ئەتوانێ بۆ ئەگەر جنوبیش پێویستی پێ بێ دابینی ئەکا بۆی. ئێمە پێویستیمان بە تەماتەیەکە هاڵاشی بێ خۆمان بەدوای ئەگەڕێین و مەلێ حکومەت هاوکاریمان ناکا هیچ بە هیچ شێوەیە. خۆمان ساڵانە تۆوەکەی ئەگرین و. بە زیای تا ئیستەش هیچ گۆڕانکارێکی بەرەو خراپی نەچووە شێوەی تەماتەکە هەر وەکۆی ئەمێنێتەوە. تەماتە کە ئێستە هەیە ئەمەی لەبەرەسمانە تەماتەی کوردیە پەمەییە هەمانە سورە هەمان شێوازە بەڵام ئەو تەماتە تازە هاوردومانە تەماتەکە ئەمریکیە ئەو تەماتە جیسی ئەمریکیە تەماتەیەکەم هێناوە گەورەیە ئەوە ڕۆمایە شە شەریکەی ڕۆمایە ئەویش ئەمساڵ کردومە تەماتەیەکەم هێناوە حەجمی گەورەی ئەویش تەماتەی شەمسە بۆ یەکەمین جار ئیمساڵ هێناومە. ئەمە تا جارەکەی تر لێ ئەکرێتەوە بۆ خۆی ئێتە دۆشاو. ئێمە وەکو بەڕێوەبەرایەتی کشتوکاڵی سەیدسادق پێشبینی مان کردبوو کە ڕێژەی کردنی تەماتە لەم ساڵە کە باران بارین زۆر بوو زیاد بکا، بەڵام بەهۆی ئەوەی کە باران لە کاتی ئامادەکردنی ئەرز و بۆ چاندنی تەماتە و بۆ سەوزەواتەکانی تر مەجالی نەدا کەوا کەش و کەش بجوڵێ و بۆ کەشەکە گونجاو بێ بۆ کێڵانی ئەرزەکان تەماتە دواکەوت، بەڵام ئەوەی کە ئێمە رەچاومان کردبوو 600 دۆنم بوو بۆ تەماتە، لەم شەسەدە دواتر کە بەپێی خطەی زەراعی خۆمان 400 دۆنیمان بە چێنراو چێنراوە، لەو 400 دۆنمە ئێستەیش کە کاتی بەروبوومی پێگەشت کاتی پێگەشتنی تەماتە و بەروبوومەکانی ترە، بە هەقەت تەماتە ئەمساڵ لە شارەزوورا بەهۆی گۆڕانکاری کەش و هەوا و بارانەوە کە کەش و هەواکە تا ئێستەیش دەرەجەی حەرارە گونجاوە لەگەڵیا باشە بەروبوومی باشی هەیە و تەماتەیە کە کراوە و ئێمە لە ناو جوتیارەکانا ئاگامان لە بەروبوومەکەیە ئەزانین کە جوتیارەکان بەروبوومیان هەیە و بەروبوومی تەماتە تا ئێستە زیانەومەند نەبووە بە ئافات و بە دەرەجەی حەرارە.